گەنجان گوێم لێ ڕاگرن چون پێغەمبەران سەلامی خۆیان لێبێت کە هاتوونەتە ناو قەومەکانیان وتیانە ئینی لەکم ناسیحون ئەمین منیش گەنجێکم ئامۆژگاریتانەکەم باوەڕتان هەبێت هەر خراپەیە بکەن انما بغیکم علی انفسکم ڕووبەڕووی خۆتان ئەبێتەوە خۆتانی پێ ناشرین ئەبن کەسایەتی پی خۆتانی پێ لەکەدار ئەبێت سومعەی خۆتانی پێ ئەشکێت گەنجی بەڕێز هەتا تاوان بکەیت تۆ ناشرین ئەبیت هەتا خەریکی کاری فاحیشە و بەدکاری و بەدئەخلاقی بیت تۆ سوک ئەبیت بیرێ لە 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 پێشینەکانی خۆت بکەرەوە بیرێ لەو گەنجانە کەرەوە کە کاتی لە کاتی مەشروب خواردنا ڕوحیان دەرچوو بیرێ لەو ئافرەتانە بکەرەوە کە لەسەر stage ا ڕەقسیانە کرد و وەفاتیان کرد بیرێ لەو گۆرانی بێژانە کەرەوە کە لەسەر لە کاتی لە کاتی ڕەشبەڵەک و حەفلە و گۆرانی گۆرانی وتنا لەسەر stage ڕوحیان دەرچوو عەزیزەکەم بیرێ لە خۆت بکەرەوە بیرێ لە خۆت بکەوە الموت یەئتی فجأە نەڵێی گەنجم بەخوا مردن گەنجی و پیری نازانێت ڕۆژانە ئێمە مناڵ ئەسپەردەی خاکەکەین گەنج ئەسپەردەی خاکەکەین باوەڕتان هەبێت ئەم عەبدەی خوایە ئەوەندەی لەسەر گەنج نوێژ ئەکەم ئەوەندەی گەنج لە قەبرسان ئەسپەردەی خاکەکەین هێندە بە تەمەنەکان ئەسپەردەی خاک ناکەین عەزیزانم ئێوە ڕاستە جوانن، ڕاستە گەنجن، ڕاستە بەهێزن، بەڵام ئەوە بزانن گوناه ئینسان زەلیل ئەکات، گوناه ئینسان قێزەون ئەکات، وەڵاهی عیلاقەی ناشەرمی شکۆت ئەشکێنێ، شکۆ، ڕێزت بۆ ناهێڵێتەوە، وەڵاهی مەشروب، مەشروب بێ قەدرت دەکات، بێ ئەرزشت ئەکات، وەڵاهی هەر کاتێک دەستت دایە گوناه بزانە تۆ کەسێکی هیچیت، اقبلوا الی اللە ففروا الی اللە وەرن بۆ لای خوا هەر کەسێک بەرەو ڕووی خوا بێ خوا هەموو شتێکی پێ بەخشێ جوانی پێ بەخشێ باوەڕتان هەبێت دڵخۆشی پێ بەخشێ گەنجی ئێستا دڵی خۆش نییە بۆچی هانا بۆ بۆ نێرگەلە ئەبات بۆ دووکەڵ ئەکا بە سەر و چاوی خۆیە بۆ دووکەڵ بە بادا بۆ مەشروب ئەخوا لەبەر ئەوە خەفەتبارە بابە وەڵا من وەکو وەسف ناڵێم بەڵام چونکە لە مناڵیەوە خەریکی دینداری بوومە الحمدللە مانای خەم و خەفەت نازانین ئەوەی خەڵک باسی ئەکات سوپاس بۆ رب العالمین هیچ ئینسانێ بێ کێشە نابێ هیچ ئینسانێ بێ خەفەت نابێت بەڵام کاتێک کە خەفەتمان ئەبێت وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەی فەرموو اقم یا ارحنا بها یا بلال قامت کە با تۆزێ مرتاح بین پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم اذا حزبه امر ئەگەر بێتاقەتیە بیگرتایە قام الى الصلاة نوێژی ئەکرد الا بذکر اللە تطمئن القلوب من هەر ڕۆژێ بۆ خۆم قورئان نەخوێنم دڵ سەغڵەتی و دڵتونی ئەمگرێت گەنجی عەزیز باوەڕت هەبێت لە دینداری و خواناسیە لەم ئیسلامەیە هەموو دەستکەوتێ بەدەست دێت وەڵاهی خوا پارەت ئەداتێ وەڵاهی زەواجی جوانت بە قسمەت ئەکات ماڵی جوانت بە قسمەت ئەکا وەڵاهی کەسایەتیت لە ناو خەڵکا ڕائەگرێت بەرز و بەڕێز و شکۆدارت ئەکات خەڵکی بازاڕ ڕێزت ئەگرێت خزم و کەس ڕێزت ئەگرێت بابە یەعنی خەڵکی گوناهکار چ ڕێز و شکۆیەکیان هەیە لە ناو خەڵکا چ ڕۆزی ڕێز و شکۆیەکیان هەیە لە ناو خەڵکا بەداخەوە ئەم ئێوارەیە هەر ئاوا فەڕەیەکم لێ دا وتم بزانم چی هەیە باشە کۆمەڵێک گەعدەچیم بینی جەماعەتی گۆرانیبێژ و لۆتیەکان باشە مێزێکی دوورودرێژ بوو بە سەرە گۆرانیانەوت باشە من هەر ئاوا شتێک کەوتە بەرچاوم هەمووی مەشروبی دانابوو گە کۆمەڵێک گەنجیش بە دەوریانەوە ڕەسمیە گرت و وێنەیە گرت بیرێکم کردەوە وتم خوایە زۆر سوپاس الحمد لله الذي عافاني مما ابتلاهم به سوپاس بۆ تۆ خوایە منت پاراستوە ئەوان بە چ دەردێکەوە ئەتلێنەوە خەریکی چین ئەمانە ئیسا ئەبوایە خاوەن بزنس بوونایە خاوەن ماڵ و مناڵ بوونایە ئێسا ئەبوایە ئەمانە پەروەردەکار بوونایە مناڵیان پەروەردە بکردایە ئێسا لە دەوری خێزانەکانیان بوونایە بەداخەوە سەرگەرمی چین بەسەر داوێنی ئافرەتا و لەشی ئافرەتا هەڵەدەنەوە لەگەڵشیان مەشروبیان ئەخواردەوە بابە ئەوە گەورەترین بێ ئاگاییە ئەوە گەورەترین سوک بوونە ئەگەر ئینسان بیری لێ بکاتەوە وەڵی ئەوە قیمەی بێ ئەرزشیە بەڵام بەداخەوە خەڵک هێشتا یا لیتە قومی یعلمون خۆزگە گەنج بیزانایە لە دینداریە چ شکۆ و ڕێزێک هەیە چ قەدر و قیمەتێکت هەیە تەنانەت کاتێک کە ئەمریت کاتێ کە ئەمریت سەیری ئەو گەنجانە کەن کە ڕوویان کردۆتە خوا چەند خەڵک بە پەرۆشە بۆیان هەرچی خەڵک لە قەبرسانە ئەوەشی نایناسێ چاو بە فرمێسکە بۆی خەڵک لە فەیسبوک و لە تیکتۆک و تۆڕە کۆمەڵایەتیەکان وێنەی ئەم گەنجە و ڕەسمی ئەم گەنجە و ڤیدۆی ئەم گەنجە پۆست دەکات خەڵک دوعای خێری بۆ کات کاتێک مەشروف خۆرێ سەرسەریەک گۆرانی بێژێک مولحیدێ ئەمرێت کێ دوعای خێری بۆ کە ئەڵێی چی؟ ئەڵێ ڕوحی شاد ئێوە باوڕی بەخوا نەبوو بۆ کۆ شاد ها خوا لێی خۆش بێ ئێوە باوڕی بەخوا نەبوو ئەوەی وزین و بوونەوە درۆیە ئەو بە تەنزەوە گۆرانیە وت باشە ئێوە مەلاکان درۆ ئەکەن کاتی ئەڵێن نەزەڕ حەرامە ئێسا تۆ بۆ پێی ئەڵێی خوا لێی خۆش بێت باشە کاکی گۆرانی بێژ باشە لە شۆڕشەوە تا ئێسا گۆرانی ئەڵێ بەڵام ئێسا ئەڵێ ئیسلام مەکە و مەدینە بێتە ئێرە باشە من میزی پیاکەم ناچم سەردانی بکەم مەکە و مەدینە بێتە ئێرە شەقێکی تێ هەڵەدەم ئێ کاکە کە ئەمرێ بۆ ئەڵی خوا لێی خۆش بێت بۆ ئەڵی ڕوحی شاد عەزیزەکەم.